دیاری منداڵێکی توشبووی ئۆتیزمە. ماوەی چەند مانگێکە لە سەنتەری ئایدا کە تایبەتە بە توشبووانی نەخۆشی ئۆتیزم لە گەرمیان چاودێری دەکرێت. بەوەی وەرگرتنی چارەسەرەوە لە ئێستادا دەتوانێت جیاواز لە منداڵانی تری ئەو نەخۆشیە قسە و هەڵسوکەوت بکات و با چوار زمانی جیاوازیش قسە بکات. جەوهەر ئێستا لەگەڵ زۆر باشە. ڕۆژانە ئینگلیزی قساکەم. ئایان هەنگری عەرەبیە. ئەنە بسم الله. تا ڕادەیەک قورسە تەبعەن تۆ لەگەڵ مناڵێکی ئاسایە ئیش بکەی لە ماڵەوە هی خۆت بێ. ئێستا ئەرکی زیاترە جاابە مناڵانش خان پێداویستی تایبەتن تەبان ئیشکردن لەگەڵیانە قورسە و بەڵام سەبر و تااقەت و تەحملولێکی زۆر شێوێ. تا ڕادەیەکی زۆر باش ئەتوانم بڵێم ئەم سنتەرە ئێمە تقریبن هەش بۆ ناو مانگە بێ بەڕستمی کاریان لەگەڵاکەین. یعنی ئەوەی مناڵ هەیە لە لای خۆم لەمانگی یەکەمەوە تا ئێسا بەرە پێچوونێکی زۆرم پێوە بینیوە. وشە دەورە بینێ وشە دەورە بینێ تۆ مناڵ ڕێژەکانیان جیاوازە. مناڵ بۆ مناڵێکی تر ڕادەی جیاوازە ناتوانانی بڵێ وڵات بە مانگێ بە دوو مانگ وشەیەک فێرە بێ هەیە لەوە چێ بە مانگێ فێر بێ لەوە چێ پێویستی بە سێ مانگە بێ بەوەی وشەی ئاو فێر بێ یا شتێکی تر فێر بێ. باگوێرەی ئامارێکی ساڵی 2014 چاودێری گەشەپێدانی کۆمەڵایەتی لاگەربیان نزیکەی 106 توشبووی ئۆتیزم هەیە. پاش ئەوەی حکوومەت نەیتوان هیچ بۆ توشبووە نێو نەخۆشیە بکە، ڕێکخراوی ئایدا کە تایبەتە بە چاودێری منداڵانی ئۆتیزم هەڵدەستێت بە ئەنجامدانی ئەو کارە و سەنتەرێکی تایبەت بۆ توشبووانە دەکاتەوە. من جگە لە بەڕێوەبەری ئەم شوێنە وەکو باوکی منداڵێ منداڵی ئۆتیزم هەیە. بۆیە هەوڵمدا سنتەری ئاو بکرێتەوە چاکبوون و چارەسەری سنتەرێکە لە دەڤەری گەرمیانی ژەبێژن ئەم شتمان نییە. ئەم سنتەرێ لە گەرمیانە هیچ سنتەرێ نەبووە جگە لەم سنتەر ئێمە دامانەوە. هیچدە منداڵمانەیە و 16 کارمەدمانەیە. داواکاری لە حکومەت و بەرپرسانی ئەم شارە هاوکاریمان بکەن چونکە ئەرکیان زۆر زۆر قورس. پێوسمان زۆر بە هاوکاری مادی بێ معنەوی بێ ئەم مناڵێ لە ئەوە نییە بێژین حەدیە بێت و بێسی لەسەری بێ سنوورە. تقریبا مانگی دوری شش هومای گم نالکم لیره براسی ام سنتره استفاده کی زور مالیه کردیه براسی دست خوشی لما مساکا لکم لما دیری سنتره که براسی او کاری چاک بانا کن لسطا تقریبا هفته هشتا استفاده زیاده لیه کردیه ناو دیاریم سری زمان و بنی زمانی حکومت یاریمی کردستان باس باسی قیرانه. ئەگەر حکوومەتتی هەرێمی کوردستان هاوکاری سنتەرەکانی ئۆتیزم بکات ڕەنگە منداڵانی تری ئۆتیزم هاوشێوەی دیاری بتوانن بە شێوەیەکی ئاسایی قسە و هەڵسوکەوتکەن. دڵشاد سەیدعەلی، کەناڵی ڕێگا، گەرمیان.